زاخۆ لە کەرکووک بە بەدەستهێنانی سێ خاڵگەڕایەوە سێ خاڵش خۆی لە گازی باکووری میوانداری دوورخستەوە. گازی باکووری زاخۆ لە نوێی یەکەم نەیانتوانی هیچ گۆڵێک تۆمار بکەن. گۆڵپارێز زێردولا بەبێ ئەوەی تۆڕی گۆڵەکانیان باژێت نوێی یەکەمیان کۆتایی پێێنا. لە نوێی دووەم زاخۆ باڵادەستر و پێداگرتر بوو لەسەر بردنەوە تاوەکو لە خولەکی شەست. لۆکاس سانتۆس هێرشبەری بەرازیلی گۆڵ یەکەمی بۆ زاخۆ کرد و تیمی میوان بەم گۆڵی پێشخەست. زاخۆ دوای تۆمارکردنی گۆڵ یەکەم نەکشایە دواوە، بەڵکو لەسەر ئەڕژەکانی بەردەوام بوو. تاوەکو سەرمەچیە دووەم گۆڵی بۆ زاخۆ کرد و سەرکەوتنی یانەکەی لاریەکە یەکلای کردەوە. زاخۆ بە دوو گۆڵی بێبەرامبەر بردنەوەی بەدەستهێنا. یاری ئابرۆکەل گەل گازاباکۆر یاریەکە گرنگ بوو نسبەت یانا زاخۆک و خالت یانا زاخۆ یانا گازاباکۆر تەمەتیەک بوون کو ئابرۆکە ئەمە یانا زاخۆشی ئەم سێ خاڵا یاریگەها گازاباکۆردا دەست خۆدا بین ئەف سێ خاڵ تەنێ بەرامبەر شەش خاڵا بوون بۆ یانا زاخۆک و بۆی ئەم وەرزە یەکەم یاریگای خۆمان یاری بکەین. ئەوە بوو بەڕاستی یاریزانەکان وەکو پێویست ناتوانی ئەو ئەرکی ڕایانەر بەجێ بەجێ بکەن. بۆی ئاسمان خراپ بوو، نەماتوانی موفق بین و ئەوان شایانی برنەوە بوون و پیرۆزبایانێ دەکەم. ئینشاڵاوە دەدەین لە یاریەکانی تردا بە خۆمان بچینەوە، بتوانین لە ریزبەندەکانی دوا دوور بکەینەوە بکەینەوە ویزنە بۆ ناو تیپەکانی ناوەڕاست. زاخۆ بەم بردنەوەی بووە خاونی 19 خاڵ و سێ خاڵ خۆی لە گازی باکوور دوورخستەوە و هاتە پلەی 11. گازی باکووریش بەم دۆڕانەی ناوچەی دابەزین بۆ ڕزی یانە پلە دووەکان نزیک بووە و لە پلەی 12 ڕزبەندی 16 خاڵی هەیە.